خوێندکاری ژیر، بەخێرهاتی بۆ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم، گەیشتینە لاپەڕە 15 لەو کتێبە. لاپەڕە 15 لە لاپەڕە پازدەش گەیشتینە پرسیاری یان ڕاهێنانی پێنج ڕاهێنانی پێنج بزانین چ دەڵێ ژمارەکانی ناو لیستەکە لە گەورەوە بۆ بچووک ڕیز بکە پاشان هێڵێک بکێشە بەژێر ئەو ژمارانەی کە دەکەوێتە نێوان 625 هەزار و 650 هەزار. ئەو پرسیارە دوو بەشە با یەکەم جار بەشی یەکەم شیتەڵ کەین واتە ژمارەکانمان ڕیز کەین لە گەورە بۆ بچووک لیستەکە لە ناو لیستەکە ئەو ژمارانە هەنە شەش ژمارە هەیە پێویستە بەراوردیان کەین بۆ ئەوەی بزانین کامەیان گەورەیە لە دەستی ڕاست داینێین هەرە بچووکەکەشی لە دەستی چەپ ئەوانی دیش لە مابەینی ژمارە گەورەکە و بچووکەکە دادەنێین یەک بە دوای یەک گەر تەماشا کەین هەموو ژمارەکانمان لە دوو دابڕین پێک هاتووە دابڕینی یەکەکان دابڕینی یەکەکان دابڕینی یەکەکان دابڕینی یەکەکان دابڕینی یەکەکان دابڕینی یەکەکان پاشان دابڕینی هەزاران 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 کەوابوو هەموو ژمارەکان لە شەش ڕەنووس پێکهاتوون هەر یەکەیان لە شەش ڕەنووس پێکهاتوون دابڕینی یەکان و هەزاران هەیە بە زۆر شێوە دەتوانین ئەو ژمارانە بەراورد کەین بەڵام ئەوەی ڕێگای ئەمن بەراوردی دەکەم ڕێگای بەهای خانەیە ژمارەکان یەک لە ژێر یەک دەنووسمەوە و لە دەستی چەپ دەست پێ دەکەم بەراوردیان دەکەم با بچین بزانین کو. ئەگەر تەماشاکەن ژمارەکان هەمووم نووسیەوە یەک لە دوو یەک بێگومان هیچ گرنگ نییە کام ژمارە لەسەرەوە بی کام ژمارە لە خوارێ بی بەڵام ئەمن وا دەستم پێکرد کە یەکەم جار ژمارەی ژمارەکانی ڕیزی سەرەوەم نووسی وابزانم پاشان ڕیزی خوارەوە. ڕەنگە هەندێک جار لە کاتی نووسینەوەی ژمارەکان هەڵە هەبی داوای لێبوردن دەکەم بەخۆم نەمدیتبی هەڵەکان گرنگ ئەوەیە ئەگەر ڕەنووسەک هەڵە بی زۆر لە لای ڕاست هەڵەبی زۆر زۆر گرنگ نییە ڕەنگە نەگەینە لای ڕاست بۆ بەراوردکردن بەڵام ئەگەر لە لای چەپ هەڵەکە هەبی هەموو وەڵامەکە دەبیتە هەڵە. ژمارەکانم نووسیتەوە هیوادارم ڕاستم نووسیبیتەوە چونکە ئەوە هەمیشە کێشەیە لە کاتی نووسینەوەی ژمارە چاومان هەندێک جار ڕەنووسەکە بە شێوەیەکی هەڵا دەبینێت. باشە ئێستا بزانین بەراوردەکان کوونە. یەکەم جار وەکی گۆتمان هەموو وەختەکی لە دەستی چەپی ژمارەکان لای چەپیان بەراورد دەکەین لەگەڵ یەک کە لێرە دەبینین هەموویان شەش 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 کەوابوو یەکسانن ناتوانین بزانین کامە ژمارە گەورەیە یان بچووکە لێرە یەکسانن. لەبەرئەوە دەچینە لای ڕەنووسەکانی پاش ئەو ڕەنووسانە کە ڕەنووسی خانەی دە هەزارانە بەراوردیان دەکەین وەک دەبینین لێرە ئەوانە بەراورد دەکەین چوار لەگەڵ دوو لەگەڵ چوار دوو هەشت یەک کامە ڕەنووس گەورەترینیانە لەو ڕەنووسانە بێگومان هەشت لە هەموویان گەورەترە، کەوابوو ئەو ژمارە گەورەترینیانە لە سەری سەرەوە لە لایەک دایدەنێین جارێ با لەوێ بی. ئەو جارەی دێین پاش ئەوەی کە هەشتەکە ڕۆیشت تەمەشای ڕەنووسەکانی دی دەکەین کامە لەوانە لە هەموویان گەورەترن. بێگومان لێرە دەتوانین یەکسەر ئەو ڕەنووسە یەکە دەزانین کە ئەو ژمارەیە بچووکترین ژمارەیە دەتوانین لە خوارەی خوارەوەی دانێین چونکە لە هەموویان گچکەترە ژمارەکانیش لە مابەینەکان دانێین. ئێستا دێین تەمەشای چار دوو چار دوو بێگومان دەزانین چار لە دوو گەورەترە کەوایە ئەو دوو چارەی جارێ بەراورد دەکەین لەو دووەی دەگەڕێین لە دووەکان دەتوانین بیان هینینە خوارێ ئەگەر بمانەوێ ئەو ژمە ئەو بەراوردەکە لە سەرەوە بی ئەو ژمارەی دەتوانین جارێ لێرە بی ئەو دوو ژمارانە لەگەڵ یەک بەراورد کەین هەردووکیان شەش چار شەش چار لەبەرئەوەی جارێ لەو دوو ژمارانە دەگەڕێین چونکە ئەوانە گەورەترن دەچین لای ئێرە ئەو ئەو دوو ڕەنووسەش بەراورد دەکەین خانەی یەک هەزاران هەشت گەورەیە یان دوو بێگومان هەشت گەورەیە کەوابوو ئەو ژمارە پاش ئەو ژمارەی سەرەوە ژمارە سەوزەکە لە هەموویان گەورەترە پاشان ئەو ژمارە هەناریە ڕەنگ هەناری پاشان بێگومان ئەو ژمارەیە ڕەنگی کە پرتەقاڵی یان نارنجی ئەو گەورەیە ئەوجا ئێستا دێین ئەو دوو ژمارەکانی دیکە ڕەنووسەکەیان لە دە هەزاران دوو بوو ئەو دوو ڕەنووسەیان بەراورد دەکەین چار لەگەڵ هەشت بێگومان هەشت گەورەترە کەوابوو ئەو ژمارە پاشان دێ لە گەورەیی ئەوجا ئەو ژمارە کە ڕەنگی ئاڵ و پەمبەیە ئەوجا ژمارەکەی خۆمان کە هەر دەمانزانی لە هەموویان بچووکترە بێگومان ژمارەکانم ڕەنگە بە خواری دانابی ئەوە زۆر کێشەیە بە تایبەتی کاتەک بە دەستی دەنووسیەوە ڕەنگە کێشە دروست بی. بەڵام تازە زانیمان کامە گەورەیە کامە بچووکە ئێستا دەینین ڕیزیان دەکەین چونکە نووسرابوو ڕیزیان کە لە دەستی ڕاست هەتا دەستی چەپ گەورەترینیان لە دەستی ڕاست دادەنین بێگومان لەبەرەوەی ژمارەکانم بە گەورەی نووسە ناتوانین هەمویان لە یەک ڕیزدانین بەڵام دەتوانین ژمارەکان بچووک کەینەوە هەتا بتوانین جێیان ببیتەوە ئاوا ژمارە یەکەم پاشان دێنە سەر ژمارەی پاشەوی ئەوەش بچووک دەکەینەوە گچکە دەکەینەوە هەتا جێی هەبی لە تەنیشتێکیان ڕیزکەین ئەوەش ژمارەکەی لەوی بچووکتر دامان نا ئەوجە دێینە سەر ئەو ژمارەی ئەویش گچکە دەکەینەوە بزانین ئەویش تەواو بوو لە تەنیشتەوی دادەنێین بێگومان ئەگەر فاریزە یان وێرگوڵەک هەبی لە بەینیان باشتر لەیەکیان جودا دەکەیەوە ئەگەر نەبوو دەتوانی ڕەنگاوڕەنگ بیان نووسی ئەوەش ژمارەکەی کە پاشەوی هات هێشتاش هەر جێ نابیتەوە لە یەک ڕیز بەڵام دەتوانین لە ژێرەوە بنووسین وەک ئەوەی لە کتێبەکەش ئاوایان کردبوو پاشان دێینە لای ئەو ژمارەیە کە ئەویش با تۆزێک بە وردتر بنووسم ئەویش ئەگەر توانیمان ئالێرەی دانین ئەوجە لە هەمویان بچووکتر ئەو ژمارەیە کە لە هەموویان لە هەموویان بچووکتر ئەگەر جێ هەبوو ئاوا لە ڕیز یەکیان دادەنێی لە لای دەستە چەپ بەڵام لەبەرئەوەی جێگا نییە دەبی لە ژێرەوە داینێین ئەگەر نا یەک لە بن یەک لێک لە ژێر یەک دایان دەنێین گرنگ ئەوەیە بزانین کامەیان بچووکە و کامەیان گەورەیە. پاشان گوتمان پرسیارەکە دوو بەش بوو، بەشەکەی دی چی دەگوت؟ دەیگوت هێڵێک بکێشە بە ژێر ئەو ژمارانەی کە دەکەوێتە نێوان 625 هەزار و 650 هەزار. 625 هەزار و 650 هەزار ئەو دوو ژمارانە لە پێش چاوی خۆمان دادەنێین ژمارەکانی خۆمان لەگەڵیان بەراورد دەکەین ئەو 682. بێگومان گەورەترە لە 650 ئەوە نابی چونکە ژمارەکە دەبی لە مابەینی ئەو دوو ژمارەیەی بی نەتوانین گەورەتر بی یان بچووکتر بی لەوەی یان گەورەتر بی لەوەی ئەوە نەبوو ئەو ژمارەیە 648 دەکەویتە بینی ئێرە چونکە گەورەترە لە 625 و هەزار و بچووکترە کەواتە هێڵێک دەچێشین بەژێر ئەو ژمارەی کە کەڵکی هەبوو ئەوە هێڵک دەچێشین دەڵێن ئەو ژمارەیەکە کە لەو ژمارانەی کە دەکەویتە بینی ئێرە و ئێرە پاشان دەڵێن ژمارەی تەنیشتەوی ئەویش هەر باشە دەکەویتە بینی ئێرە و ئێرە هێڵەکی دەچێشین بەژێر ئەو ژمارەش ئەوە دوو ژمارە ئەو ژمارە 628 ئەویش گەورەترە لە 625 و بچووکترە لە 650 ئەویش دەتوانین هێڵەکی بەژێر بچێشین پاشان دێینە لای 624 نابی چونکە بچووکترە لە 625 612 ش نابی چونکە بچووکترە لە 625 کەوابوو سێ ژمارە هەبوو کە کەوتنە بەینی ئەو ژمارە بچووکە و ئەو ژمارە گەورەیە. ئاوا ئەو پرسیارە گە بگەڕێینەوە لای پرسیارەکان ئەو پرسیارە شیتەڵ کرا پرسیاری پێنج کە شەش ژمارەی شەش ڕەنووسیمان هەبوو و یەک لە دوو یەک ڕیزمان کردن لە گەورە بۆ بچووک پاشان وەڵامی بەشی دووەمی ڕاهێنانەکەشمان دایەوە. ئێستا دێینە لای پرسیاری یان ڕاهێنانی شەش ڕاهێنانی شەش ئەو ڕاهێنانە بزانین چ دەڵێ ئەو ئەو ژمارەیە بنووسە کە بەرامبەر هەر پیتێکە پاشان گەورەترین و بچووکترین ژمارە بنووسە. وابزانم ئەو پرسیارەی یان ئەو ڕاهێنانەی چونکە گرنگە هەڵبگرم بۆ وانەی داهاتوو. هەتا ئەو کات هەر بژیت.